پارتی لم کوبونەوەیە پەیامێکی لەبارەی هەڵبژاردنی پەرلەمانی کوردستانە و بۆ لایەنەکان نارد کە هەڵبژاردن دوانەخرێت و لە کاتی خۆیدا دەکرێت. جێگری سەرۆکی پارتی لە دوای کۆبوونەوەی حزبەکەی ئاشای کرد کە پارتی تاکیدی کردووەتەوە هەڵبژاردن لە کاتی خۆیدا دەکرێت و دوا ناکەوێت. ئێمە تاکیدمان کردەوە لەسەر ئەوەی هەڵبژاردن لە کاتی خۆیدا بکرێتەوە بڕیاری پەرلەمان بڕیاری داوە. پێشتر حکوومەت بڕیاری داوە کۆمیسیۆن ئامادەکاری بۆ کردووە کۆمیسیۆن تاکیدی کردوتەوە کە لە سەدا 95 هەموو شتەکان تەواو بووە لە پەرلەمان ئەوەیان کردووە لە کۆبوونەوەی ئەمڕۆش ئێمە تاکیدمان لەسەرەوە کردەوە کە لە کاتی خۆیدا بکە. بەشێک لەلایەنەکان لەگەڵ دواخستنی هەڵبژاردندان لە هۆڵی کۆبوونەوەکان داوایان کردووە بەڵام بە ئاشکرا لە میدیاکانەوە شتێکی دیکە دەڵێن. هاوپەیمانی بۆ دیموکراسی داوای دواخستنی هەڵبژاردن دەکات هۆکارەکەی بۆ تۆماری دەنگدەران و یاسای کۆمیسیۆن و ڕێکارەکانی هەڵبژاردنە دەشڵێت لەگەڵ پارتی لەم بارەیەوە دانوستان دەکەین. بڕیارە پارتی دیموکراتی کوردستانیش سەردانمان بکەن یەکێ لەو بابەتانە حیواری نیشتمانی یەکێ لەو بابەتە بابەتی هەڵبژاردنی کوردستانە. پێمان وایە هەڵبژاردنەکە بەم کەموکوڕیانەوە بەتایبەتی لە تۆماری دەنگدەرانە و لە کۆمەڵی زانیاری لەبەردەستی ئێمایە هەموو ئەمانەوە ئاکا پرۆسەکە بەباشی نەچێ بەڕێوە و پێمان باشترە دوا بخرێت و دوایش نەخرێ ئێمەوەکو هاوپەیمانی لە یەک دوو ڕۆژی داهاتووە بڕیاری خۆمانە بێ. پرسی ئەنجامدانیان ئەنجام نەدانی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان هاتۆتە سەر قەیرانەکانی دیکە یەرێمی کوردستان کاندید و وڵاتیانیشی بەخۆیەوە سەرقاڵ کردووە. کۆمیسیۆنیش چەند ملیۆن دۆلارێکی لە ئامادەکاریەکان خەرج کردووە. لەم نزیکانەش کۆمیسیۆن وەڵامیتانەی لایەنەکان لەسەر تۆماری دەنگدەران دەداتەوە. وشمن صادق کردستان 24 هولێر.